الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئارۆ یەک و مانگە و شەعبانینە یانی مانگێ مامەنن پێ ڕەمەزان و ساڵ و ساڵە و 1446 هیجرەت و پێغەمبەری صلی الله علیه وسلم. ئی مانگێ موهیمترین مانگەنە بە نیسبەت و ئێمەی ئیماندار. عولەمێ فەرماوە هەرچ کەس شەعبان و وش حازر نەکەرەو پێ ڕەمەزانی، ڕەمەزان دەسە نەشیەن. ئەشم ئێمە بە خاسی هەر جە ڕەجەب و ئەسحاب و پێغەمبەری صلی اللە علیە وسلم وشە حازر کەرێنێ فەرماوێنێ اللهم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان. خوایە بەرەکەت وزە دلێ ڕەجەبی مە مانگەو ڕەجەبی مانگەو شەعبانی و یاونەما ڕەمەزان مانگەو ڕەمەزانی مبارەکەنە و فرە گەورێن. فەرماوە ئەگەر مقدمەکەڵ پێ حازر نەکردە بۆ وەڵێنە وێڵ ساز ناوە بۆ تەوبەی خاسڵ نەکردە بۆ ڕێک نەبیە بۆ چەنی خوای فرەو چێوی ڕەمەزانە دەس مۆی مەتاوی بەدەسش باری. ئاما عائشە پێما گێڵنەوە فەرماوە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم هیچ مانگێ بە تەمامی ڕۆچێ نەبیەن ئیلا مانگە ڕەمەزانی نەبوو، بەڵام هیچ مانگێش نەبێن ئنەو شەعبانی ڕۆچێش چەنە گێرۆ فرە فرە ڕۆچێش شەعبان نەگێرتێن. كان أحب الشهور إلى رسول الله صلى الله عليه وآله وسلم أن يصومه شعبان. فرەترین کاتێوە کە وەشەویست جە مانگەکانە حەزش کردە بە ڕۆچێ گێرۆ مانگەو شەعبانی بین بە تایبەتی ئەچی کاتەنە خوای لوتف شەنی ئێمە کردن ڕۆی کوڵ و فێنک و ئیسراحەت و ئوسامە فەرماوە جارێ لوانی خزمەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم واتم یا رسول اللە تۆ چی چی مانگێنە فرە ڕۆچێ گێری مانگەو شەعبانینە؟ فەرماواش ذلک شهر یغفل الناس عنه بین رجب و رمضان، فەرماواش ئینە مانگێوەنە خەڵک غافڵێنە چەنەش مەتاوە بە زین نەشکراوە بە عەبدایەتی و تاعەت و ئینا بین رجب و رمضانینە پۆچی فرە وەختی خەڵک ئاگاش نیە چەنە حەسکەر و ڕۆچێش چەنە گێرو وهو شهر ترفع فیه الاعمال. خەسڵەتەکەی ئینسانی و ئەعمالەکەی ئینسانی ئەچی مانگێنە بەرزێ باوە فأحب أن يرفع عملی وأنا صائم حەز کەرو کە عەمەل و کردەوەکەم بەرزێ بیە پێلا خوای بە ڕۆچێوە بەرز بوو بە تایبەتی ئی پانزە و یەکەم و شەعبانیە وەلیە گەورەکەی هەر پانزە ڕۆکە ڕۆچێشا گەرتێن بەعزێشا ڕۆناڕۆی گەرتەنشە. لایەن و کەمەکەش ئانەن دۆشەمە و پەنجشەمەی ئینسان ویر نەکەرو ئەیام و بیض و مانگە و شەعبانی سیانزە و چواردە و پانزەکەش ویر نەکەرو چونکە پانزە و شەعبانی موهیمترین شەوەنە کە ئینسانیەتە نەڕۆمۆ کە شەوە بەراتین کە شەوە بەراتی خوا جل جلاله جە گرد و گوناهەکاما وەش بۆ ئیلا مەگەر کەسێ موشریک بۆ یا دوێ موسوڵمانە پێوە کە دەمە دەمێ کەرا و قینیشە جە یەکتری بۆ. خوا چەنەشا وەش نەبوو جە گر کەسی وەش بوو ئمەی نای مانگێ فرە گەورە موبارەکەنە ئەشم فرە هەرمانەی گەورە سەرو ئی مانگێ کەرمێ لعل رب العالمین بەرە خێرەکێ ما وەنە کەرۆوە بە سەری بەرزۆ بە پاکی ملمێت لێ ڕەمەزان ئومێد کەرو کە ئی شەعبانە شەعبانەوە جیاواز بە پێ ئێمە تاوێ کاتێ کە لوامت لێ ڕەمەزانی بەراتەنە یەک گوناه مەسەر وێما ناستەوە بە پاکی بمێت لێ ڕەمەزان. داوا کەرمە جەزا تۆ پاک و پەروەردگاری هیدایەتما بۆ تەوفیقما بۆ ڕێنماییما کەرۆ کە تامی خاسترین کردەوەکە ئەچی مانگێنە پێ ئاڵی بەرزێ کەرمێوە خوایە داوا وەنە کەرمێ بە گەورەی و کەڕەم وێڵ بە ڕەحمەت و بەزەیی وێڵ ئی ئیماندارێ کە چەنیما مشارەکە کەرا کە خوتبەکانە وجود شاهن حضور شاهن و ئیماندارێ کە متابعەما کەرا کەناڵەکاوە داوا وەنە کەرمێ یا ئیلاهی جە گوناها گردیما وەش بە یا ئیلاهی گردیما بە ئوممەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم قبوڵ کەرە. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته. وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.